سڵاوتان لێبێ ئازیزانم، سەعات حەوتە و دووبارە گەڕاوینەتەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی تازەترین و گرنگترین بابەتەکانی تەندروستی ڕۆژ. بێگومان بە هاوکاری ڕاسان. ڕاسان سڵاو لێبێت. سڵاو لێبێ ڕاسان، تەندروستی باشە؟ زۆر باشم من لەخوا بەزیاد. یەخوا باش هیوادارم تۆش باش بیت. زۆر زۆر سپاس دەکەم. سڵاوتان لێبێ خۆشەویستانم، هیوادارم ئێوەش هەموو کات هەر دڵخۆش و تەندروست باش بن. ئەم ئێوارەیەش لەگەڵ هاوکارم ڕاسان گەڕاینەوە بۆ خزمەتتان و هیوادارین میوانێکی تری ڕۆحسوکی ماڵەکانتان بین ئەم ئێوارەیەش. جا بابەتی ئەمڕۆمان. گشتگیرە و لای هەموو کەس باوە و زۆر زۆر بیستوومانە دەمی هەر کەسێ ئەکەیتەوە کاتە پشکنینێکی تایبەت ئەنجام ئەیات باس لەمە ئەکا. ئەم بابەتەکەمان چیە؟ باس لە چەوری ئەکەین و بە تایبەتیش چەوریە زیان بەخشەکان و کۆلسترۆڵ و LDL کە بەم ناوانە ناسراوە کە زۆر کەس بیستوومانە ئەڵێ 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 چەوریە خراپەکانم بەرزە کۆلسترۆڵم بەرزە. یاخود LDL م بەرزە. جا لە ئەمڕۆیا ئێمە بە تایبەت باسی ئەو چەوریە ئەکەین و باس لەوە ئەکەین کە بزانین کێن ئەو کەسانەی کە ڕێژەی ئەم چەوریە زیان بەخشەیان لە جەستە و لە خوێنیانا زۆرە و کێن ئەوانەی کە لە مەترسیان و کێن ئەوانەی کە پێویستە پشکنینی پێشوەختە ئەنجام بەن. ئەمڕۆ بە تایبەت باس لەوە ئەکەین و پزیشکی پسپۆریشمان تایبەت بە بابەتەکە لەگەڵایە. بەڵام وەکو هەموو ڕۆژێ پێشەکی کۆمەڵێ هەواڵمان ئامادەیە. ڕاستە؟ بێگومان ئەچینە لای هەواڵەکان و درێژە بە بابەتەکانی. جا ڕاستان ئەم بابەتەی ئەمڕۆ دیاریکردنی ئەم بابەتە زۆر گرنگە لەبەرئەوەی ئەم بابەتی بەرزبوونی ڕێژەی چەوری خراپ و هەروەها گیرانی دەمارەکان و گیرانی خوێنبەرەکان و دروستبوونی نەخۆشیەکانی دڵ زۆر زۆر گرنگە بۆ لەبەرئەوەی بەداخەوە لەناو قەومی کوردا زۆر زۆرن ئەم جۆرە نەخۆشیانە هۆکارەکەی بە شێوەیەکی گشتی ئەگەڕێتەوە بۆ ئەو شێوازی ژیانکردنەی کە کۆمەڵگەی ئێمەی تیایە هەر لە خواردنەوە بیگرە هەتا شێوازی وەرزش هەتا ئەو ئاستی تێگەیشتنەی کە بۆ تەندروستیمان هەمانە بۆیە هەرچەند بەرنامە لەسەر ئەم بابەتە بکرێ، هەرچەند هۆشداری لەسەر بابەتی گیرانی خوێنبەرەکان و زۆری ئاستی چەوری لەناو خوێنا بکرێ هەر کەمە. بۆیە بێگومان ئێمەش جەختێکی زۆرمان سەر کردۆتەوە لە چەند بەرنامەیەکی ڕابردووە باسمان لێ کردۆتەوە، ئەمڕۆش دووبارە بە کۆمەڵێ بڕگە و بابەت و هەواڵی تازە یەینەوە خزمەتتان. پێو چۆنە یەکەم شت بچینە لای هەواڵەکە؟ با دەست پێ بکەین. کەواتە با پێکەوە بڕۆینە لای هەواڵی یەکەم. توێژینەوەیەکی نوێ لە زانکۆی جۆنس هۆپکینسی ئەمریکی ئاشکرای کردووە کە کۆبوونەوەی چەوری لەناو دیواری خوێنبەرەکانە تەنها کێشەیەکی جەستەیی نییە کە پەیوەندی بە کێشی زیادەوە هەبێ، بەڵکو وەک بۆمبێکی چێنراو وایە کە کارلێک لەگەڵ سیستەمی بەرگری جەستەیا دەکا. ئەم توێژینەوەیە کە لەسەر زیاتر لە 8000 کەس ئەنجامدراوە، دەریخستووە چەورییە نیشتووەکان دەبنە هۆی دروستبوونی دۆخێکی هەوکردنی بەردەوام لەناو خوێندا، کە نەک تەنها ڕێڕەوی خوێن دەگرن، بەڵکو ژینگەی ناوەکی جەستە دەگۆڕێت. زانایان ڕوونی دەکەنەوە کاتێک ئاستی کۆڵیسترۆڵی خراپ، ناسراو بە LDL بەرز ئەبێتەوە، ئەم چەورییانە لەناو دیواری ناوەوەی خوێنبەرەکانا دەچەسپێن. جەستە ئەم نیشتنی چەورییە وەک تەنێکی بێگانە دەبینێت و سوپایەکی خڕۆکە سپییەکانی بۆ دەنێرێ بۆ ئەوەی لەناوی ببەن. بەڵام ئەمە دەبێتە هۆی دروستبوونی جۆرە برینێکی ناوەکی کە پێی ئەوترێ atherosclerosis. ئەم پرۆسەیە لە تەمەنێکی زووەوە دەست پێدەکات و زۆرجار هیچ نیشانەیەکی دیاریکراوی نییە تاوەکو ئەو کاتەی خوێنبەرەکە بە ڕێژەی 70% دەگیرێت. دکتۆر مارک ئەندەرسۆن، سەرپەرشتیاری توێژینەوەکەیە و دەڵێت، ئێمە کاتێک باس لە چەوریی ناو خوێنبەرەکان دەکەین، تەنها باس لە تەسکبوونەوەی بۆرێکە ناکەین، بەڵکو باس لە گۆڕانێکی کیمیایی دەکەین کە وا دەکات خوێنبەرەکان نەرمی خۆیان لەدەست بدەن و وەک شووشەیەکیان لێبێت. زۆرێک لەو کەسانەی وەرزش دەکەن و جەستەیان ڕێکە، لەوانەیە ئەم مەترسییەیان لەسەر بێت ئەگەر سیستمی خۆراکیان ناتەندروست بێت، چونکە چەوری ناو خوێنبەرەکان بە چاو نابینرێت. هاوکات توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە ئەم چەورییانە دەبنە هۆی تێکدانی هاوسەنگی هۆرمۆنەکان و زیادبوونی فشاری دەروونی، چونکە مێشک کاتێک هەست بە کەمی ئۆکسجین دەکا، بەهۆی تەسکبوونەوەی خوێنبەرەکانەوە هۆرمۆنی کۆرتیزۆڵ زیاتر دەڕێژێ. جا پزیشکان جەخت دەکەنەوە لەوەی پشکنینی ساڵانەی چەوری پێویستە وەک بەشێکی بنەڕەتی لە پاراستنی ژیان سەیر بکرێت، چونکە نیشتنی چەوری پرۆسەیەکی بێدەنگە و کاتێک نیشتنەکان دەردەکەون کە زیانەکان گەشتوونەتە ئاستێکی مەترسیدار. جا بێگومان ئەم بابەتی نیشتنی چەوریانە و ناسینەوەیان زۆر زۆر گرنگە. هەمیشە جەخت لەوە ئەکرێتەوە ئەوترێ کە پشکنینی ساڵانە زۆر گرنگە و زۆر جار پشکنینەکە پێویستە 6 مانگ 6 مانگیش بێ. پشکنینی ئاستی چەوریەکان lipid profile یەکێکە لەو پشکنینە زۆر گرنگانەی کە کەسانێک کە پێ ئەنێنە تەمەنی سەروو 35 ساڵەوە ئیتر گرنگە وەکو ڕۆتینێک هەیان بێ. بۆ لەبەرئەوەی ئەم شەش مانگی ڕابردووە کە تۆ پشکنینی تیا ناکەی بە هۆکاری خواردنی خراپ، بە هۆکاری وەرزش نەکردن، بە هۆکاری پیسبوونی ژینگەش بەردەوام ئەکرێ ئەم ئەمانە هەموو بووبێتنە هۆکاری ئەوەی کە ڕێژەی ئەم چەوریە بەرز ببێتەوە. بێگومان هەموومان بیستوومانە چەوری باش و چەوری خراپ هەیە، LDL، و جۆرێکی تریش هەیە بە ناوی VLDL کە هەمان شێوەیە تەقریبەن، ئەم دوو جۆرە بە شێوەیەکی گشتی جۆرە خراپەکەن و توانای نیشتنیان هەیە لە ناو ڕێڕەوی. بۆری بڵین خوێنەکانی هەر یەکێکمانەوە بەگشتی HDL یش جۆری چەوریە باشەکەیە. زۆر شت باسەکرێ کە چۆن لەمیان بەدوور بین و ئەمیان زیاد کەین و زۆر جاریش بەداخەوە کاتێک کە باشەکە کەمەکا خراپەکە زۆرەبێ و بە پێچەوانەشەوە. کەواتە بە شێوەیەکی گشتی زۆر زۆر گرنگە کە پشکنینی ساڵانەمان هەبێ و هۆشداریش دەربارەی ئەمانە هەمیشاڵین یەکێکە لە گرنگترین بابەتەکان و دەستخستنە سەری بێ گومان هەمیشە بایەخی خۆی هەیە. جا ڕەسەن هەر لە توێژینەوەکەشا مەترسیەکی زۆری نیشان دا کە باسی لەوە کرد کە نیشانەکانی نیشتنی چەوری وا ئاسان دەرناکەوێ هەتا ئەو کاتەی کە مەترسیەکانی تیا دەرەکەوێت و ئەو کاتە حاڵەتەکە مەترسیدار بوو و ئیتر ئیدی چارەسەری تۆزە قورسترە بێ بەراورد بە ئەوەی گەر ساڵانە پشکنینێکی تایبەتی بۆ ئەنجام بەیت و دیاری بکەیت کە ئایا ڕێژەی چەوری لە جەستەدا و لە خوێنبەرەکانتا بەرزە و نیشتووە یاخود نا. جا بە دڵنیایەوە باسی لە یەکێک لەوانەش کرد کاتێک کە ئەم چەوریانە بە ڕێژەیەکی زۆر لە خوێنبەرەکانا ئەنیشێن کەمتر ئۆکسجین بۆ مێشک ئەچێت و هۆکارە بۆ ئەوەی کە هۆرمۆنی کۆرتیزۆڵ دەربچێت کە هۆرمۆنی کۆرتیزۆڵ هۆرمۆنی سترێس و ڕاڕایی و قەلەقیە لە ژیانمانە کە تووشی لەوانەیە تووشی خەمۆکی و بکا لەوانەیە تووشی ڕاڕایی و قەلەقی و بکا کە نەتوانیت ژیانە ئاسایی بەڕێکەیت و کار و چالاکیەکانی ڕۆژانەی خۆت بە ئاسانی بەڕێکەی کە ئەمیش بەڕاستی کارەکاتە سەر سیستمی شێوازی ژیانکردنت لەم کاتەیا ئەم چەوریە. بۆیە بە دڵنیایەوە لێرەیا توێژینەوەکە گرنگی پشکنینی ساڵانەی پێشوەختەی ئەنجامیاوە بۆ ئەوەی کە بزانن خوانەخواستە ئایا ڕێژەی چەوری لە جەستەتانا بەرزە یاخود نا، خۆ ئەگەر بەرز نەبوو ئەوە سوپاسی خوای ئەوێ، ئەگەر بەرزیش بوو ئەوە پێویست بەوەکە کە چارەسەری بۆ ئەنجام بەی بە دڵنیایەوە لەو کاتەیا. جا ڕاستان هەر بۆی چواندنێکین تاوەکو خەڵک باشتر لە بابەتەکە تێبگا. ئەگەر جۆرێک لە بۆری ئاسنی هەبێ و ئەم بۆریە بۆ ماوەیەکی چەند ساڵ شلەمەنیەکی دیاریکراو ئاو بێ یاخود نەوت بێ هەر بابەتێکی تری پیا بڕوا، بێگومان ئەم بۆریە ئەگەر بۆ ماوەیەکی زۆر لە دەرەوە بمێنێتەوە دووچاری ژەنگ بوونەوە ئەبێ واتە ژەنگ ئەکا. کەواتە ئەتوانین بەم شێوەیە چواندنێکی بۆ بکەین. ئەم بۆری خوێنە کاتێک کە بۆ ماوەیەکی زۆر ئەم خوێنە ئەهێنێ و ئەبا ڕێژەیەک چەوری لەم خوێنەیا هەیە. کاتێک ئەگەر تۆ خزمەتی نەکەی یاخود نەیپارێزی جار بە جار ئەم چەوریە زیاتر ئەنیشێ و بێگومان وەک لە هەواڵەکەیا باسی کرد خڕۆکە سپیەکان پێوەی ئەنووسێن و جۆرێک لە بریناری لەم شوێنەیا دروست ئەکەن. با بچینە لای هەواڵی داهاتوو ڕاسان کە پەیوەستە بە دڵەوە. بێگومان یەکێک لەو شوێنانی کە زۆرینەی کاتەکان کاریگەرە بێ بەم بابەتە دڵ و کۆئەندامەکانی چواردەورێتی. با پێکەوە بزانین ئەم هەواڵە باس لە چی ئەکا فەرموون. توێژینەوەیەکی هاوبەشی زانکۆکانی ئۆکسفۆرد و میونشن دەریخستووە کە پەیوەندییەکی ڕاستەوخۆ و وێرانکەر لە نێوان نیشتنی چەوری لە ناو خوێنبەری کۆرۆنەری و تێکچوونی لێدانی دڵدا هەیە. ئەم توێژینەوەیە کە ماوەی 10 ساڵی خایاندووە، سەلماندوویەتی کۆبوونەوەی چەوری تەنها باری گەیاندنی خوێن قورس ناکات، بەڵکو کارەبایی دڵیش تێکدەدات. کاتێک چەوریەکان دەبنە ڕێگر لە بەردەم ڕۆیشتنی خوێن و ماسولکەکانی دڵ ناچار دەبن بە هێزێکی زۆرترەوە کار بکەن، ئەمەش دەبێتە هۆی ئەستووربوونی دیواری دڵ و لاوازبوون بە تێپەڕبوونی کات. توێژەرانی بەشداربوو لە توێژینەوەکە ئاماژە بەوە دەدەن کە ماسولکەی دڵ پێویستی بە ئۆکسجینی بەردەوام هەیە بۆ ئەوەی لێدانەکان ڕێک بن. کاتێک چەورییە دەبێتە دیوارێک لە ناو خوێنبەرەکاندا، بەشێک لە خانەکانی دڵ تووشی کەمی ئۆکسجینە بن. ئەم دۆخەش وا دەکا کە نیشانە کارەباییەکانی دڵ تێک بچن، کە سەرەنجام دەبێتە هۆی جەڵتەی دڵ یان سستی دڵ ئەم کاریگەرییە لەو کەسانەدا زیاترە کە فشاری خوێنیان بەرزە، چونکە فشارەکە وەک هێزێکی پاڵنەر چەورییەکان زیاتر بۆ ناو دیوارەکان دەبا. پرۆفیسۆر ئێلینا ڕۆسێ، پسپۆڕی نەخۆشەکانی دڵە و دەڵێت، دڵ وەک بزوێنەرێک وایە کە بە بەردەوامی کار دەکات. چەورەکان وەک پاشماوەی ژەنگاوی وان کە بۆرێکانی سووتەمەنی دەگرن. کاتێک دڵ ناچار دەبێت فشارێکی زۆر بکات بۆ تێپەڕبوونی خوێن لەناو خوێنبەرە تەسکەکاندا، پاترییە بایۆلۆژییەکەی زووتر تەواو دەبێت. ئەمە لە زۆرینەی نەخۆشەکانماندا دەبینین کە دوای کەمبوونەوەی چەوری، لێدانی دڵیان بە شێوازێکی سەرسوڕهێنەر ئاسایی دەبێتەوە. هاوکات توێژینەوەکە ئاماژە بەوە دەکا کە کۆبوونەوەی چەوری دەبێتە هۆی دروستبوونی جۆرە گەردێکی زیانبەخش کە ڕاستەوخۆ هێرش دەکەنە سەر شانەکانی دڵ و دەبنە هۆی پیربوونی پێشوەختەی دڵ. جا پزیشکان ئامۆژگاری دەکەن کە تەنانەت ئەگەر مرۆڤ هەست بە هیچ ئازارێکی سنگیش نەکات، بوونی چەوری بەرز لە خوێندا بە واتای ماندووکردنێکی دڵ دێت لە هەموو چرکەیەکدا. پاراستنی تەندروستی خوێنبەرەکان گرنتییە بۆ ئەوەی دڵ بتوانێت بۆ ماوەیەکی درێژتر و بە وزەیەکی کەمتر کارەکانی ئەنجام بدات. جا ئازیزان لەبیری نەکەین دڵ بێگومان ئەندامێکی زۆر بەخشندەیە، ئەم هەموو هیلاکەت و لێدان و خوێن ناردنە بەردەوامە بۆ هەموو جەستە، بەڵام لە پێش هەموویشی و خەمی خۆیە خوا ناهەقیشی نیە، یەکێکە لەو ئەندامانەی کە بەردەوام کارەکا و لە کاتی خەو و پشوو ئەمانە نازانێ هەمیشە هەر خوێن ئەنێرێ، کەواتە زۆر گرنگە کە بڕی خوێنی پێویست بۆ خۆی بچێ، دواجار لە کۆتایی ڕۆژا ئەویش هەر ماسولکەیەکە و پێویستی بە خوێن و بە خۆراک و بە ئۆکسجینە بۆی کە بەردەوام بێ. زۆر جار ئەو خوێنبەرەی کە پەیوەستە بە ناردنی خوێن بۆ دڵ کە carotid ەکە جۆرێک لە گیرانی بۆ دروست ئەبێ، بە دیاریکراوی زۆربەی کاتەکانیش لە خوێنبەری لای چەپی دڵا ئەم بابەتە ڕووەیا. زۆربوونی چەوری لەم خوێنبەرەیا ئەبێتە هۆکاری ئەوەی کە بڕی پێویستی خۆراک و ئۆکسجین نەڕوات بۆ ئەم ئەم شانانەی دڵ با وەکو ئەوەی کە کەسێک ئەگەر خۆراکی لێ بگریتەوە وردە وردە لاواز و بێهێز ئەبێ ئەم شانانی دڵ و ئەم ماسولکانەش بێهێز ئەبن دواجار لە کۆتاییا توانای ناردنی خوێنەکە لاواز ئەبێ کە سەرئەنجامی جەستە ئەمجارە هەستی پێ ئەکا و هەمووی بە گشتی لاواز ئەکاتەوە. بەڵێ جا دەست خۆش ڕەسان با بچینە لای هەواڵێکی تر و ئەتان بەمە لای یەکێک لە هەواڵەکانی تر کە ئێمە هەمیشە لە هەواڵەکانمانا ئەبێ جۆرێک لە چارەسەری جیاواز و تازەترین و نوێترین چارەسەری تیا بێ. جا لەم توێژینەوەیە باس لە چیەکا؟ باس لە تەکنەلۆژ تازەترین تەکنەلۆژیا و بەرەو پێشچوونی تەکنەلۆژیای پزیشکیەکا کە چارەسەرێکی تایبەت و زۆر زۆر ئاسانکاریان هێناوە بۆ لابردنی چەورەکانی ناو خوێنبەرەکان کە لە ڕێگەی نانۆ تەکنەلۆژیاوەیە کە بە ئاسانی وردە ئامێرێکی ئاسانە ئەتوانێت بچێتە ناو خوێنبەرەکانەوە و خۆی بۆ خۆی چارەسەرێکی ئاسانترە و پێویست بە نەشتەرگەری و چارەسەری قورستر ناکا. جا با زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵەوە فەرموون. لە پێشکەوتنێکی سەرسوڕهێنەردا، تیمێکی توێژینەوە لە پەیمانگەی ماساچوسێتس تەکنەلۆژیایەکی نوێیان پەرەپێداوە کە دەتوانێت چەورییە چەسپاوەکانی ناو خوێنبەرەکان بەبێ نەشتەرگەری لەناوببات. ئەم تەکنەلۆژیایە پشت بە ڕۆبۆتە نانۆیەکان دەبەستێت کە قەبارەیان لە خانەیەکی خوێن بچووکترە و دەتوانرێت لە ڕێگەی دەرزییەکەوە بخرێتە ناو سوڕی خوێنەوە. ئەم نانۆ ڕۆبۆتانە بە شێوەیەکی دیزاین کراون کە تەنها بەو شوێنانە دەلکێن کە چەوریەکانیان تێدا نیشتووە. توێژەران ئاماژە بەوە دەدەن ئەم تەکنەلۆژیایە کاردەکات لە ڕێگەی بڵاوکردنەوەی جۆرە ئەنزیمێکی تایبەت کە تەنها چەوری ڕەقبووەکان دەتوێنێتەوە بەبێ ئەوەی زیان بە دیواری خوێنبەرەکە بگەیەنێ. دوای ئەوەی چەورییەکە شیکرایەوە، نانۆڕۆبۆتەکان پاشماوەکە دەگۆڕن بۆ گەردی بێ زیان کە لە ڕێگەی گورچیلەکانەوە دەکرێنە دەرەوەی جەستە. ئەمە شۆڕشێکی گەورەیە، چونکە تا ئێستە تەنها ڕێگە بۆ پاککردنەوەی خوێنبەرەکان بەکارهێنانی قەستەڕە و باڵۆن بووە. دکتۆر هێرۆشی تاناکا، یەکێکە لە داهێنەرەکانی بەشداربوو لەم تەکنەلۆژیایە و دەڵێت، ئەم هەنگاوە وەک ئەوە وایە سوپایەکی بچووک بنێرێت بۆ ناو جەستە کە بە وردی دەزانن کێشەکە لە کوێدایە. ئەم ڕۆبۆتانە دەتوانن بچنە ناو وردترین خوێنبەرەکانی مێشک و دڵ کە پزیشکان ناتوانن بە ئامێرە ئاسایەکان پێی بگەن. لە تاقیکردنەوەکە سەرەتایەکاندا توانیمان ڕێژەی چەوری نیشتۆکە لە خوێنبەرەکانی دڵدا بە ڕێژەی 85% کەم بکەینەوە تەنها لە ماوەی 48 کاژمێردا. هاوکات ئەم تەکنەلۆژیایە سیستەمێکی ژیری دەستکردی تێدایە کە ڕاپۆرتێکی تەواو دەربارەی دۆخی خوێنبەرەکان بۆ پزیشکەکە ئەنێرێتەوە، ئەمەش یارمەتیدەرە بێ لە دەستنیشانکردنی پێشوەختەی ئەو شوێنانەی کە ئەگەری تەقینی خوێنبەریان لێدەکەوێتەوە. جا پسپۆڕان پێشبینی دەکەن لە پێنج ساڵی داهاتوودا ئەم ڕێگەیە ببێتە جێگرەوەی سەرەکی بۆ نەشتەرگەریەکانی دڵ، چونکە مەترسیەکانی کەمترە و نەخۆشەکە پێویستی بە مانەوە لە نەخۆشخانە نابێت. ئەمە هەنگاوێکی مەزنە بۆ بەرەو داهاتوویەک کە تێیدا جەڵدەی دڵ دەبێتە نەخۆشییەکی دەگمەن. ئازیزانم هەواڵە خۆشەکە لێرەیا ئەوەیە کە توێژەران باسیان کردووە و مەزندەی ئەوەیان کردووە کە لە پێنج ساڵی داهاتووە ئەم چارەسەرە ببێتە چارەسەرێکی یەکلایی و سەرتاسەری بۆ جۆرە جیاوازەکانی چەوری. چونکە پێشتر وەک وتراوە لە توێژینەوەکەدا باسی لەوە کرد کە بە نەشتەرگەری چارەسەر ئەکرێ کە تەنانەت هەنێ خوێنبەر هەیە کە دکتۆرەکانیش دەستیان ناگاتێت و ناتوانن چارەسەری تایبەتی بۆ بکەن بەڵام لە ئەم بەکارهێنانی ئەم توێژینەوەیە زۆر ئاسانتر بە بەکارهێنانی دەرزیەک ئەتوانرێت ئەم ئامێرە ئەم نانۆ ڕۆبۆتە بخرێتە ناو خوێنبەرەکانەوە و بتوانێت بە چەورەکانەوە بنووسێت و زۆر بە ئاسانی چارەسەری خۆی بۆ بکات و لە مەترسیەکانی نەخۆشی دڵ بەدوور بین چونکە وەک پێشتریش باسمان کرد و هەمیشە وتومانە تا ئێستا لە جیهانا. دەمانە نەخۆشیەکانی دڵ یەکەم هۆکاری مردن و سەرەکیترین هۆکاری مردنن. بە دڵنیایەوە چەورەکانی خوێنبەرەکانیش هۆکارە بۆ ئەوەی کە تووشی زیانەکانی دڵ و نەخۆشەکانی دڵیشمان بکا وەک پێشتریش کە هاوکارم ڕاسان باسی کرد. بەڵێ جا ڕاسان هەر لەم هەواڵەیا باس لەوە ئەکا کە ئەنجامدانی شەبەکە و باڵۆن بێگومان یەکێکن لەو شتانەی کە یەکێکە لە نەشتەرگەریە زۆر باوەکان بۆ خەڵکێکی باشیش لای خۆمان ئەم جۆرە نەشتەرگەریەی بۆ ئەنجام ئەدرێ یەکێکە لە ڕێگە زۆر سەرکەوتووەکان بێگومان تۆ داخڵ و واتە ئەچیتە ناو یەکێک لەو خوێنبەرانەی کە بەرپرسە لە خوێن بردن بۆ دڵ و لە ڕێگەی ئەم شەبەکە و باڵۆنەوە جۆرێک لە گەورەکردن و کشاندنی تیرەی خوێنبەرەکە ئەکەی و ئەکەی ئەگەر مەسەلەن بۆ نمونە 30% ئەو خوێنبەرەش گیرابێ یاخود 40% و زیاتری جاری وایە 100% یەگیرێ لە ڕێگەی ئەم شەبەکە و باڵۆنەوە تۆ ئەم خوێنبەرە گەورە ئەکەی و بڕی خوێنەکە دووبارە ئەتوانێ بڕواتەوە. بەڵام کێشەیەکی زۆر گەورە هەیە، زۆر جار پزیشکان بەبێ ئەوەی کە خۆیان بیانەوێ و لە لەژێر دەسەڵاتی ئەوانیشا نامێنێ، ئەم شەبەکە و باڵۆنە ئەو خوێنبەرە برینارەکە و ئەیدڕێنێ و خوێنەکە زۆر جار بڵاو ئەبێتەوە بەو شوێنەیا و کێشەی تر دروست ئەکا، نەخۆشی دروست ئەکا و تۆ لە جیاتی ئەوەی کە خوێنبەرەکەو کردبێتەوە برینارە کردووە و دیوارەکەی تەواو بە شێوەیەکی گشتی دڕانووە و خوێنەکە لێرەوە دەرئەچێ، کەواتە لە جیاتی ئەوەی کە سوودی هەبێ زیانی هەیە. کەواتە چەند ئاسانکارییەکە تۆ گەر بتوانی لە ڕێی تەکنەلۆژیاوە ڕۆبۆتێک بنێری کۆمەڵێ ئەنزیم بڵاو کاتەوە ئەو چەوریەی کە خوێنبەرەکەی گرتووە بکرێتەوە بە شێوەیەکی گشتی ئاسانکارییەکی زۆرە و بەدەر لەوەش ئەڵێ ئەم ڕۆبۆتە توانای ئەوەی هەیە ڕاپۆرتێک ئەنێرێتەوە بۆ پزیشکەکە ئەڵێ لە ڕاپۆرتەکەیا بۆ نموونە ئەڵێ ئەم خوێنبەرە سەتا ئەوەنەی گیراوە لە دیاریکراو شوێنەکەشت بۆ دیارێکە ئەڵێ لە فڵانە شوێنا گیراوە و پێویستی بە فڵانە چارەسەریشە کەواتە بڕوانن چۆن تەکنەلۆژیا ئاسانکاری بۆ بابەتەکان کردووە و بێگومان ئێمە هەمیشە باس لەوە ئەکەین تەکنەلۆژیا پێویستە بە هاوکاری پزیشکە پسپۆڕەکە بەیەکەوە چارەسەر بۆ نەخۆشەکە دابین بکەن. ئەچمە لای هەواڵێکی تر کە ئێمە هەمیشە لە هەواڵەکانمانا ئەبێ بەشێکی پەیوەست بێ بە خۆراکەوە لەبەری خۆراک بابەتێکە کە سەرنجی هاوڵاتیانی زۆر ڕاکێشێ و بێگومان زۆر زۆر گرنگیشە بۆ هەموو هاوڵاتیان کە بزانن چی نەخۆن و چی بخۆن. باس لە یەکێک لەو جێگرەوانەی نان و سەموون و برنج و ئەو شتانە ئەکا کە هەموو هەموو تاکێکی ئێمە خواردوومانە. باس لە شۆفان ئەکا. با پێکەوە بچینە لای ئەم هەواڵە بزانین شۆفان چ پەیوەندییەکی هەیە بە ڕاگرتنی باشی تەندروستی دڵەوە. فەرموون. توێژینەوەیەکی نوێ لە زانکۆی تۆرۆنتۆی کەنەدا کە لەسەر کاریگەری خۆراکە سروشتییەکان ئەنجامدراوە، دەریخستووە کە خواردنی شۆفان بە شێوەیەکی ڕۆژانە کاریگەرییەکی هاوتای هەیە لە هەندێک لە دەرمانە کیمیاییەکان بۆ کەمکردنەوەی چەوری خوێن. ئەم توێژینەوەیە کە ماوەی دوو ساڵی خایاندووە ئاشکرای کردووە شۆفان دەوڵەمەندە بە ڕیشاڵێکی تایبەت بە ناوی بێتا گلۆکان کە وەک ئیسفنجێکی دەریایی لەناو کۆئەندامی هەرسا کارەکا. جا زانایان ڕوونی دەکەنەوە کاتێک شۆفان دەخۆین ئەم ڕیشاڵانە دەگۆڕێت بۆ مادەیەکی جەلاتینی لەناو ڕیخۆڵەدا، ئەم جەلاتینیانە بە کۆرسترۆڵ و ترشە چەورەکانەوە دەلکێن و نایەڵن لەلایەن خوێنەوە بمژرێن، بەڵکو ڕاستەوخۆ بۆ دەرەوەی جەستە دەیگوازێتەوە. ئەمە وا دەکات جگەر ناچار بێت کۆرسترۆڵی ناو خوێنبەرەکان بەکاربهێنێت بۆ بەرهەمهێنانی شلەی زراو، ئەمەش دەبێتە هۆی پاکبوونەوەی سروشتی خوێنبەرەکان لەو چەورییەی کە پێشتر نیشتووە. خانمە پزیشک سۆفیا مارتینز کە سەرۆکی تیمی توێژینەوەکەیە و دەڵێ، ئێمە بینیمان ئەو کەسانەی تەنها یەک ژەم لە ڕۆژێکا شۆفان ئەخۆن، ئاستی کۆڵیسترۆڵی خراپیان واتە LDL بە ڕێژەی 15% بۆ 20 دادەبەزێت لە ماوەی سێ مانگا. ئەمە تەنها خۆراکێکی ئاسایی نییە، بەڵکو دەرمانێکی سروشتییە. شۆفان وەک فڵچەیەک وایە کە دیواری ڕیخۆڵە و خوێن لە پاشماوەی چەورییە زیانبەخشەکان پاک دەکاتەوە و هاوسەنگی شەکریش لە خوێندا دەپارێزێ. جا لە لایەکی دیکەشەوە دەرئەنجامی توێژینەوەکە ئاماژە بەوە دەکات، شۆفان بڕێکی زۆر لە دژە ئۆکسانەکانی تێدایە کە ڕێگری دەکەن لە هەوکردنی دیواری خوێنبەرەکان، کاتێک دیوارەکان هەو نەکەن، چەوریەکان ناتوانن بە ئاسانی پێیانەوە بچەسپێن. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی کە گۆڕینی نانی سپی یان ژەمە پڕ لە شەکرەکان بە شۆفان لە کاتی بەیانیانە، ئەتوانێت تەمەنی مرۆڤ بە ڕێژەی دە ساڵ درێژتر بکاتەوە بەهۆی پاراستنی تەندروستی دڵ و خوێنبەرەکانەوە. ئەمە بەڵگەیەکی تری بەهێزە کە دەریدەخا کلیلی تەندروستی لەناو چێشتخانەکانایە نەک تەنها لەناو دەرمانەخانە. جا ئازیزانم وەک هەمیشە وتراوە خۆپارێزی باشترە لە چارەسەر. لەم هەواڵەشا باسی لەیەکێک لەو خواردنانە کرد کە زۆر ئاسانە و بەردەستە لەوانەیە بۆ هەموومان کە بتوانین لە ژیانەی ڕۆژانەمانا بەلایەنی کەمەوە ئەگەر یەک ژەمیش بێ بتوانین بیخۆین بە بڕێکی باش سوود بەم چەوریانەمان ئەگەێنێت و ڕێژەی چەوریە زیان بەخشەکانی LDL لە جەستەمانا کەمەکاتەوە کە بەڕاستی دروستبوونی چەورەکان هۆکارەکەی زۆر زۆر هۆکاری جیاواز جیاوازی هەیە یەکێک لەوانە خواردنە، وەرزش نەکردنە، شێوازی ژیانە کە دواتریش لەگەڵ پزیشکی پسپۆر تایبەت بە بابەتەکە ئەدوێین و زیاتر لەسەری ئەدوێین. بە دڵنیایەوە چالاککردن و باشترکردنی ئەم بابەتانە و خۆچالاککردنی ژیانی ڕۆژانەت واو لێکا کە ڕێژەی چەوریە زیانبەخشەکان لە جەستەدا کەمتر بێتەوە و هیچ زیانێکە پێ نەگەیەنێ. جا شۆفانیش یەکێکە لەو نەعمەتانەی کە لە ئێستایا هەیە و ئاسانکاری و یارمەتی ئەیات و وەک لە توێژینەوەکەشا باسی کرد وەکو فڵچەیەک وایە بۆ دیواری خوێنبەرەکانە ئەتوانێت خوێنبەرەکانە بۆ پاکاتەوە جا ئەمەشە نیعمەتێکە و هیوادارم هەر یەکەو لای خۆیەوە هەستێ بەوەی کە بەلایەنی کەمەوە یەک ژەم لە ژیانەی ڕۆژانەیا بیخوات. جا ڕاسان با ئێستا باسێک لە ئامارەکان بکەین و باسێک لەوە بکەین کە لە ئێستایا چەورییە زیانبەخشەکان و ئەم چەورییانە لە ئێستایا چەنێک خەڵک پێیانەوە ئەناڵێنێت؟ لە ئێستایا لە جیهانا بە گشتی 39% ی خەڵک بە دەست بەرزی چەوری خوێنەوە دەناڵێنن. بە گشتی 39% ی هاوڵاتیان بە دەست ڕێژەکانی چەوری بەرزەوە ئەناڵێنن. ئەمیش بە دڵنیایەوە هۆکارەکەی وەک پێشتریش باسمان کرد ئەگەڕێتەوە بۆ خواردن و شێوازی ژیان و lifestyle و وەرزش نەکردن و شێوازی کارکردن و پشتگوێ خستنی حاڵەتەکان و نەکردنی پشکنینی ساڵانە و لە هەمان کاتیشا لە هەر کەسێکا. لە هەر سێ کەسێکا ببورن یەکێکیان لە ماوەی ژیانیا تووشی ئەبێت واتە هەر کەسێک بێنینە ناو بازنەیەکەوە یەکێکیان بە دڵنیایەوە تووشی ئەبێت بەڵام ئەگەر ئەوەی کە پشکنینی پێشوەختەی زووتر ساڵانەی بۆ ئەنجام بات زووتر ئەتوانێت دەستنیشانی بکات ناگات بەوەی کە حاڵتەکەی ببێ بەوەی کە ساڵانە 5 ملیۆن حاڵەتی گیانلەدەستدان هەیە بەهۆیەوە تۆمارەکرێت. ساڵانە 5 ملیۆن حاڵەتی گیانلەدەستدان بە بۆنەی ئەم چەورییە بەرزانەوە تۆمارەکرێت بە گشتی. جا بە دڵنیایەوە ئەمە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی بۆ پشتگوێخستنی حاڵەتەکانە و نەکردنی پشکنینی پێشوەختە و نەکردنی پشکنینی ساڵانەیە و پشتگوێخستنی تەندروستی خۆت و نەخواردنی خواردنی باش و وەرزش نەکردن لەو کاتەیا. بەڵێ ڕاستە لە کاتی باسکردنی بابەتەکە سەرنجی ئەو وێنەی دوای خۆتم ما بەڕاستی ئەوەش زۆر جوان دەریخستووە کە چۆن ئەو بەشە زەردە ئەو بەشە نیشتەنییە چەورییەیە کە لە ناو خوێنبەرەکانا کۆبۆتەوە. ڕاستە منیش کۆمەڵی زانیاری ترم پێیە تایبەت بە بابەتی ئەوەی کە کێ تووشی ئەم گرفتانە ئەبێ. زۆر گرنگە هەمیشە دەستنیشان بکرێ کە کێ تووشی گرفتی بەرزی چەوری ئەبێ و کێ تووشی گرفتێکی دیاریکراو ئەبێ. لە گرافیکیدا هاتووە بە شێوەی گشتی باس لە ئەو کەسانە ئەکەین کە مەترسیی تووشبوونی ئەم بابەتەیان زۆرە. بە شێوەیەکی گشتی لە کەسانی سەروو 50 ساڵە زیاتر دەرەکەوێ بە هۆکاری ئەوەی کاتێک کە تەمەن درێژە بێ ڕێژەی کشانی ئەم خوێنبەرانە کەمترە بێ و ڕێژەی توانای ئەوەی کە ئەم چەورییە بتوێتەوە لە جەستەیا کەمترە بێ کەواتە کارێک دروسە بێ لێرەیا کە بە هۆکاری لاوازی ئەم تەمەنە وای لێیە کە ئەم خوێنبەرانە چەورییەکی زۆرتریان تیا بنیشێ. یەکێکی تر لەو پرسیارە گەورانەوەیە کە بۆ پیاوان زیاتر لە خانمان دووچاری ئەم گرفتە ئەبنەوە؟ بە شێوەی گشتی پیاوان کۆمەڵێ هۆکاری هەیە کە پەیوەستە بە لایەنی کۆمەڵایەتی و هەنێکی پێویستی هەیە پەیوەستی هەیە بە لایەنی جیناتەوە. دواتر کۆمەڵێک بەدواداچوونم بۆ بابەتەکە کرد بۆم دەرکەوت کە پیاوان بە شێوەیەکی گشتی لایەنی جیناتیان وا هەڵکەوتووە کە ڕێژەی ئەم چەورییە لە ناو خوێنبەرەکانا زۆرتر کۆبێتەوە جگە لە هەنێ بابەتی تریش بە نمونە پیاوان زیاتر جگەرە ئەکێشن زیاتر بابەتی دووکەڵ و بە شێوازی مەشروباتی کحولیەکان بەکارێن کە ئەمانە هەمووی هۆکارن بۆ گیرانی ئەم خوێنبەرانە بێگومان شەکرە و بەرزەفشاری خوێن دوو گرفتی زۆر گەورەن کە ئەبنە هۆکاری ئەوەی کە ئەم جۆرە نیشتەنیە چەوریە کۆببێتەوە شەکرە بە شێوازێکی گشتی توانای ئەوەی هەیە خڕۆکە سپییەکان لێرەیا کۆبکاتەوە و دووبارە بریناری لە ناو ئەم مولوولەی خوێنانەیا کۆبکاتەوە. بەرزەفشاری خوێنەکەش تۆ وا لێی بڕوانە گەر سۆندەیەک ئاوێکی زۆر بەهێزی پیا بڕوا بۆ ماوەیەکی زۆر بێگومان بۆ چەند ساڵێک ئەبێتە هۆکاری برینارکردنی ناوپۆشی ئەم سۆندەیە خوێنبەرەکانیش هەروان کاتێک کە فشاری خوێنەکە زۆر بەرزە برینارکردن دروست ئەبێ و بێگومان بابەتی بۆماوەیش لە تازەترین بەدواداچوونەکانە و بەحسەکانە باس لەوە کە کە لایەنی بۆماوەیی زۆر زۆر بەهێزە هەر بۆیەش لە ناو کۆمەڵگەی خۆمان و کوردەواریا زۆرە. درێژە بە بابەت و باسی ئەمڕۆمان ئەیین و کۆمەڵێ پرسیار و بڕگەی زۆر گرنگمان ماوە. لەگەڵمانا بمێنن و چانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە خزمەتتان. ئەگەڕێینەوە وەلاتان. ئازیزانم بەخێر بێنەوە. درێژە بە بڕگە و بابەتی ئەمڕۆمانەین لەگەڵ پزیشکی پسپۆر دکتۆر کاوس و پسپۆری نەشتەرگەری دڵ. دکتۆر زۆر بەخێر بیت خۆشحاڵم. بەخێرهاتی دووبارە. دکتۆر بابەتی ئەمڕۆمان قسە زۆر هەڵەگرێ و بەڕاستیش بابەتێکە کە هەرچەند قسە هەڵبگرێ کەمە، لەبەرئەوەی بەڕاستی بەشێکی زۆری کۆمەڵگە بەدەست گرفتی زۆری چەورییەکان و گیرانی خوێنبەرەکانی دڵەوە ناڵێنن. پێم خۆشە سەرەتا لەوە دەست پێ بکەین ئەم چەورییە چییە کە ناوپۆشی خوێنبەرەکانمان ئەگرێ بۆی زیاتر لە بابەتەکە تێبگەین؟ خۆی چەوری پێکهاتەیەکی سەرەکیی جەستەی مرۆڤە. ئێمە چەند جۆرێکمان هەیە، بەڵام دوو جۆری سەرەکیمان هەیە کە جۆرێکیان پێی دەوترێت چەوری سیانی، triglyceride، جۆرێکی تریشمان هەیە کە کۆلسترۆڵە کە ئەمەش وەکو چەترێ وایە چەند بەشێ ئەگرێتەوە، کۆمەڵێ بەشیان زۆر بەسوودە، کۆمەڵێکیان زیان بەخشە و ئەبێتە هۆی گیرانی بۆڕیە خوێنەکان. لە کۆلسترۆڵ مهمترینیان جۆرێکمان هەیە LDL ە کەمە چییە کە ئەبێتە هۆی نیشتینی چەوری لە بۆڕێ خوێنەکان و کە بێتە هۆکاری سەرەکی بۆڕی گیرانەکان و جەڵتەکان. جۆرێکی تریشمان هەیە بە سوودە کە HDL ی پێ دەوترێ ئەمە چییە کە پێچەوانەی ئیشی LDL ەکە ئەکا چەوری لە ناو خوێنەوە ئەگوازێتەوە بۆ جگەر و لە جگەرەوە گۆڕانکاری ڕوەدرێ بۆ چەند شتێکی تر. هەندێک جۆری تازەش هەیە هەر هەبووە بەڵام ئێستا زیاتر گرنگی پێدرێ بە لێکۆڵینەوەکان وەکو ApoB و lipoprotein A کە ئەمانە زۆر بە گرنگە بیانزانی و پشکنینیشان بۆ بکرێت. بەڵێ دکتۆر وەک زانیاری بەڕێزتان ئاماژەو بە دوو جۆری جیاوازی چەوری کرد چەوریە سیانەکان و کۆلسترۆڵەکان کامیان گرنگترە کامیان مەترسیدارترە ئەگەر ڕێژەیەکی بەرزتری هەبێت لە جەستەیا و هاوڵاتیان پشکنین بۆ کامیان بکەن زیاتر؟ دەست خۆش ئەمە سوالێکی زۆر گرینگە کاتێ ئێمە پشکنین بۆ هەر هاوڵاتیان بۆ هەر کەسێکەیت پێویستە چەند چەوریە لەم کۆمەڵە هەڵبژێریت لەوانە گرنگترینیان triglyceride ە چەوری سیانی لەگەڵ چەند بەشێ لە کۆلسترۆڵەکان لە کۆلسترۆڵەکان بە تایبەتی LDL لەگەڵ HDL کە چەوری بەسوودە، LDL کە خراپەکەیە، لەگەڵ چیمان هەیە lipoprotein A بەلانی کەمەوە بێ لە تەمەنتا جارێ تێست بکەی بۆ lipoprotein A لە هەندێ نەخۆشی تایبەتیشدا ApoB بە تایبەتی ئەوانەی کە شەکران هەیە چەند لێکۆڵینەوەیەکی تازە ئەڵێ ئەبێ بیکەیت تۆ چاودێری چەورەکانی دەکەیت لە ڕێگەی ApoB یەوە کە هۆکاری سەرەکی ئەو تەنۆلکانەیە کە ئەبێتە نیشتن لە بۆڕێ خوێنەکان و گیرانی بۆڕێ خوێنەکان. دکتۆر حەزەکەم یەک جیاکاریم بۆ بکەی چی وای کردووە یەکێکیان باش بێ و یەکێکیان خراپ بێ ئایا پێکهاتەکەیانە یاخود جەستەی خۆمانە کە جیاکاریان بۆ ئەکا؟ خۆی ئەمە پێکهاتەکان و ئیشکردنەکانیانە بۆ نمونە LDL کە چەوری زۆر خراپە چیە کە ئەبێتە هۆی نیشتن کاتێک کە ڕێژەیەکی ئاستی نۆرمەل زیاتر بوو لە خوێنی مرۆڤە ئەبێتە هۆی نیشتن لە دیواری بۆڕێ خوێنەکان کاتێک کە نیشت لەگەڵ تەمەنە ئەبێتە هۆی گیران و دروستبوونی جەڵتە. بەڵام ئایا ئێمە بۆ کێ فەحسکەین لە کەیەوە فەحسکەین ئەمە زۆر مهمە دەرکەوتووە لە ئاخیر ڕێنمایی کۆمەڵەی ئەمریکی کە لە مانگی سێی 2026 دەرچووە بیزەبت پێش مانگ و شتێ سێنزەی سێ ئەم ڕێنمایە دەرچووە چۆن ئێمە لە دادگا یاسامانەیە لە پزیشکی شابەتاتی لە پزیشکی نەخۆشیەکانی دڵ و بۆڕێ خوێنەکان هەموو کۆمەڵەکان هەریەکە و یاسای خۆی دەرەکا کە دوو گرنگترین کۆمەڵە کۆمەڵەی ئەوروپی و کۆمەڵەی ئەمریکا ئەمەی کۆمەڵەی ئەمریکی کە پێش مانگێ دەرچووە ئەڵێ هەموو کەسێ لە 19 ساڵیەوە ئەبێ بەلانی کەمەوە پێنج ساڵ جارێ پشکنین بکا بۆ چەوریەکانی باش. بەلانی کەمەوە بەڵێ. ئەگەر normal بوو پێنج ساڵ جارێ ئەگەر abnormal بوو بە پێی ڕێنمایی پزیشکەکە زۆر جار شەش مانگ جارێ. لە تەمەنی 19 ساڵیەوە؟ 19 ساڵیەوە شتێکی مهمتر هاتۆتە بەشەکەمانەوە کە ئەمە زۆر مهمە بیزانین دەرکەوتووە ئەو خێزانانەی کە بە جینات چەوریەکانیان زۆر بەرزە LDL ەکان لە 190 باش. زیاترە بەڵێ. پێویستە لە دوو ساڵیەوە تێست بۆ مناڵەکانیان بکەن. لە دوو ساڵیەوە چونکە دەرکەوتووە نیشتنی چەوریەکان لە بۆڕێ خوێنەکان لە دوو ساڵیەوە دەست پێ ئەکات. ئەمەیان زۆر تازەیە لە دوو دکتۆر. ساڵیەوە بەڵێ و دەریش کەوتووە ئێستا بە پێی لێکۆڵینەوە تازەکان وەکو ڕێنماییە یانی ئەمە واجبە recommended بەڵێ. هەموو مناڵێ لە هەشت بۆ یانزە ساڵی بەلای کەمەوە جارێ پشکنینی چەوریەکانی بۆ بکرێت. باش بەڵێ دکتۆر بۆیە ئێمە بێ عەفوەن باشە قسەکەی فەرموو. کاتێک کە پشکنینەکەی لە دوو ساڵیەوە دەست پێ ئەکا. بەڵێ. بەڵێ دکتۆر هۆکاری ئەمە چییە کە ڕێژەی ئەم پشکنینانە لاوا لە گەنجان و لە مناڵانا هەیە؟ هۆکاری ئەم چەورییە چییە؟ بۆ نموونە ئەم چەورییە بۆچی زیاتر ئێستا وەتا کە باسی نەخۆشیەکانی دڵ ئەکەین یاخود باسی لە نەخۆشیەکی کە ئەکەین ئەڵێن لە تەمەنی سەروو 30 ساڵی و 40 ساڵیەوە بەڵام ئێستا هاتوینەتە تەمەنی 19 ساڵی و کەمتریشەوە هۆکاری ئەمە چییە بۆ ئەم چەوری کۆلسترۆڵیە وا لە گەنجانا زیاتر دروست ڕاستە ئەبێ؟ ئەمە پرسیارێکی زۆر گرنگە پێویستە هاوڵاتیان بیزانن. ئەوانەی کە لە دوو ساڵیەوە بەرزە زۆربەی ئەمە جیناتە کە لە خێزانەکانیان لە ڕێگای جیناتەوە چەورەکانیان زۆر بەرزە. بۆ نە ئەبینێ باوکی دایکی خوشک و برای ئەبینێ چەورەکەی LDL ەکەی لە 190 200 زیاترە 300 زیاترە پێویستە مناڵەکەی لە دوو ساڵیەوە پشکنین دەست پێ بکا. بەڵام بۆ کەسی ئاسایی پێویستە لە 19 ساڵیەوە لە 8 بۆ 11 ساڵی جارێ تێست بکا. هۆکارمان زۆرە. هۆکاری ڕیسی ئەمە جینات دەورێکی سەرەکی هەیە لەم شتە بەڵام هۆکاری تر هاتۆتە مەدانەکەەوە ژیانەکە ژیانمانەوە شێوازی ژیانی هەموو خەڵک گۆڕاوە. ڕاستە. و شێوازی خواردنمان گۆڕاوە. ئێمە چەند هۆکارێکی سەرەکیمان هەیە لە مهمترینیان خۆراک. خۆراک پێی دەوترێ cornerstone یانی وەکو پایەکی گرنگە. پای گرنگی healthy تەندروستی مرۆڤەکان. پێویستە ئەم خواردنانەی کە ئەیخۆین ڕێژەیەکی زۆر کەم saturated fat ی تێدا بێ. Saturated fat چییە بۆی هاوڵاتیان بزانن؟ هەر ڕۆنێک کە داتنا لە پلەی گەرمی ژوورە ئاساییە کەمەی ئەمە پێی دەوترێ saturated fat ئەبێ ڕێژەیەکی زۆر کەم لەم چەوریە بخۆین. دووەم شت شتێکی ترمان هەیە زۆر جار ڕۆنی شلیشە unsaturated ە بەس پێی دەوترێت trans fat کە ئەمە لە ڕێگای سوورکردنەوە و گۆڕانکاری لە چەند جۆرە خۆراکێکە، بەتاتی ئەو خۆراکە دەستکردانەی کە ئێستا چەورە و لە بازاڕا زۆرە. هەتا بە یاسا لە هەندێک وڵات دیاری کراوە پێویستە ئەو خۆراکانەی کە trans fat ی تێدا ئەبێ لەسەر پاکەتی خۆراکە بنووسرێ کە ئەمە trans fat ی تێدا، چونکە دەرکەوتووە ساڵانە 260,000 کەس هۆکاری سەرەکی مردنیان ئەو trans fat ەیە. بەڵێ دکتۆر وای لێ هاتووە ئێستا بەڕاستی نە خواردن هاوکارە نە ژینگە هاوکارە، و نە شێوازی ژیانکردنیشمان هاوکارە بۆی کە بە دوور بین لەم گرفتانە. بێگومان. پێشنیاری تۆ چییە؟ ئەی چی بکەین کەواتە؟ چارەسەری ئەم بابەتە چییە؟ چارەسەر مهمترین شتمان ئێمە ڕێنمایی ئاگامان لە خواردنمان بێ، خواردنی تەندروست بخۆین، چونکە ئەمە cornerstone ی تەندروستی ئێمە لە خۆراکەوە دەست پێ ئەکا، خواردنی saturated fat، چەوری مەیو کەم بخۆین، ئەو trans fat انە و خواردنە دەستکردانەی کە trans fat ی تێدا کەم بیخۆین. هێندێ هۆکاری تریش هەیە، وەزن، ئەوانەی کە کێشیان زۆرە یەکێ لە هۆکارە سەرەکیەکانیانە پێویستە ئاگامان لێبێ، یان ئەوانەی کە خێرا وەزنیان دابەزێن کێشیان دابەزێنن rapid weight loss یەکێکە لە هۆکارەکان کە چەورەکان زۆر بەرز دەکاتەوە و یەکێ لە هۆکارەکانی تر ketosis ئەو keto ی کە ئێمە زۆر ئێستا خەڵک دەیکا یەکێکە لە سەرەکیە هۆکارە سەرەکیەکان کە چەورەکان بە تاتی چەورە زیانبەخشەکان لە جەستەی مرۆڤ بەرز دەکاتەوە. بێجگە لە خواردن هۆکاری ترمان هەیە. شێوازی ژیانمان گۆڕاوە ئێستا ژیانی ئێمە کە ببینی زۆربەی sedentary life ە یعنی ژیانی دانیشتنە گەر پێش 100 ساڵ 50 ساڵ لێرۆ خەڵک زیاتر بە جوتیاری و کشتوکاڵەوە زیاتر کەمتر هۆکاری گواستنەوەی بەکاردێنا ئێستا هەمومان بۆ مارکێتەکەی بەرامبەر ماڵەکەمان بە سارەکانمان دەڕۆین تەندروستی جوڵە و حرەکەمان کەم بۆتەوە وەزنمان زیایی کردووە. و ڕێژەیەکی زۆر جگەرەکێشان و خواردنەوە کحولیەکانیش کە ئەمە هۆکاری سەرەکین، ئەمانە پێویستە بە هەموو شێوەیە شێوازێ دوور کەویتەوە لە هەموو جۆرە دوکەڵێ. بێگومان. بەڵێ دکتۆر پێم خۆشە زیاتر لەسەر بابەتی خواردنەکە تۆزێ لەسەر ئەوە بڕۆین چونکە بەڕاستی خواردن بەشێکی دانەبڕاوی ژیانی هەموومانە و و لە کلتوری ئێمەشا کلتورێکمان هەیە کە خۆشخۆرین و خواردنی خۆشمان هەیە دکتۆر کە خواردنی خۆش ئەخۆین لە ژیانی ڕۆژانەمانا ئایا ئەم خواردنانە کامانەن کە کامانەشن کە تەندروستن؟ خۆ ئێمە کۆمەڵەی ئەوروپی بۆ نەخۆشەکانی دڵ چەند یاسایەکی بۆ داناوین لەم یاسانە ئێمە چی بخۆین؟ جۆرە خۆراکێک هەیە کە پێی دەوترێ خواردنی دەریای ناوەڕاست Mediterranean food کە ئەمە بەسوودترین جۆری خۆراکە پێویستە نیزامی خواردن و شێوازی خواردنمان بگەڕینەوە سەرەوە کە ئەمە لە چ جۆرە خۆراکێ پێکهاتووە پێویستە ڕێژەیەکی زۆر زۆر لە سەوزە بەلایەنی کەمەوە 200 گرام، لە میوە بەلایەنی کەمەوە 200 گرام بەپێی یاسای ئەوروپی، بەلایەنی کەمەوە ڕێژەیەکی زۆر لە whole grain یانی دانەوێڵەکان بە تەواوەتی نەوەکو توێڵکیان لێکرابێتەوە fiber ەکانیان لێکرابێتەوە whole grain و ڕێژەیەکی زۆر fiber بخۆین نزیکەی 40 بۆ 50 گرام ڕۆژانە fiber بخۆین ڕێژەیەک لە چەرەزات بە تاتی nut ەکان بە تاتی گازۆ و فستەق و ئەمانە کە زۆر بەسوودە و تا بۆمان بکرێ خوێ کەم بخۆیت. خوێ پێویستە ڕۆژانە ئێمە پێویستی ئێمە لە ڕۆژانە لە خوێ یەک کەوچکی چا 5 گرامە لەمە زیاتر بە هەموو خواردنی ڕۆژەکە زیاتر پێویستە بە خوێ نییە. دکتۆر هەنێک لە هاوڵاتیان باس لەوە ئەکەن کە ئەڵێن چەرەساتەکان خۆی بۆ خۆی خودی خۆی جۆرە چەوریەکی تایبەتیان تیایە و جۆرە چەوریەکی جیاوازیان تیایە یاخود بۆ نمونە هەنێک لە خواردنەکانی تر جۆرە چەوریەکیان تیایە ئایا ئەو خواردنانەی کە چەوریان تیایە چەوری سوود بەخشە تیایانە ئەوە ڕاستە؟ خۆی بە ڕێژەیەکی کەم. تا 50 گرام، 40 بۆ 50 گرام لە چەرەزاتەکان زۆر بەسوودە، بەڵام بەو شەرتە کە چەرەزاتەکە سوێر نەبێ، ڕێژەیەکی خوێی زۆری تیا نەبێ. و هێندێ جۆری چەرەزات لە هێندێ جۆریان باشترە. جۆری ڕۆنەکان پێکهاتەی چەرەزاتەکە فەرقی هەیە. بۆ نە گڵۆبەڕۆژە یەکێکە لەوانەی کە چەورێکی زۆر زۆری تێدایە و چەورەکەشی زۆر بەسوود نییە. بەڵێ. بەڵام گازۆ و فستەق وا نییە باشترە. باشترە. شتێکی تر هەیە لە ئێمە و گۆشت و ئایا گۆشت بخۆین یان نەیخۆین. بەڵێ. بە پێی ڕێنمایی ئەوروپی دانراوە ئێمە 350 تا 500 گرام ئەتوانین گۆشتی سوور بخۆیت. لە ماوەی؟ یەک هەفتەیە. لە ماوەی یەک هەفتەیە. بەڵێ. یانی بە هەموو هەفتەکە کەمتر لە نیو کیلۆ بێ گۆشتی سوور بخورێ. بەداخەوە خەڵک هەیە لە یەک ژەمە بکرێ ئەو گۆشتانە بێ کە چەوری کەمە، fat ی کەمە. بەڵێ. ماسی بەلانی کەمەوە دوو جار بخورێ لە هەفتەیەکە. ئەمانە کە زۆر بەسوودن. تا بۆشمان بکرێت وەرزش بکەین لەگەڵ ئەم خواردنە. تۆ ئەبێ sedentary life ئەبێ بەلانی کەمەوە ئێمە هەفتانە 150 دەقیقە وەرزشێکی بەقوەت یان وەرزشێکی مامناوەند 300 دەقە وەرزش بکەیت. باش دکتۆر ئەچمە سەر وەرزشیش بەس پێش ئەوە حەزەکەم هەنێ جیاکاریم لە خواردنا بکەی بە تایبەتی ئەو خواردنانەی کە ئێمە زۆرەی خۆین بنمونە ئێمە نان زۆرە خۆین و برنج زۆرە خورێ لە ناو کوردا و کۆمەڵێ شتی تریش بە شێوەیەکی گشتی زۆرە خورێ بابەتی شیرینیەکان زۆرە خورێ حەزەکەم جیاکاریەکم بۆ بکەی لە خراپترینەوە دەست پێ بکەین چی لە هەمووی خراپترە کە خەڵک نەیخوا بە شێوەیەکی گشتی؟ هیچ شتێک نییە بڵێم مەیخۆ بەڵام لە هەموویان خراپتر sugar ە. شەکری ئاسایی ئەم شەکرە سپی ئێمە ئەبێ بەلانی کەمەوە نابێ لە سا پێنجی خواردنەکانی ڕۆژەکەت تاقەی لە شەکر وەرگیرا. لە هەمویان خراپتر شەکرە لەگەڵ خوێە لە هەمویان خراپترە تا بۆ بکرێ ئەوانەی کە triglyceride یان زۆر بەرزە تا بۆیان بکرێت شەکر ئەبێ واز لێ بێنێ لەگەڵ خواردنە کحولیەکان تا بۆی بکرێ لێ دوورکەویت. ئەی بابەتی دانەوێڵەکان دکتۆر نانی سپی و برنج و. دانەوێڵەکان ئێمە چەند جۆرێکمان هەیە تا بۆ ئەتوانی یەکێکە لە خواردنە سەرەکیەکانی مرۆڤ دانەوێڵەکان بەتاتی whole grain واتا دانەوێڵەکان بە تەواتی بەڵام ئێمە جۆرێ دانەوێڵمان refined کاربۆیدراتمان هەیە جۆرە کاربۆیدراتێکی سادەمان هەیە بەتایەتی لە نانی سپی ئاردی سپی برنجی سپی کە ئەمانە تا بۆ بکرێت کەم بیخۆیت. بەڵێ. چونکە ئەمانە هەم چەوری triglyceride سیانی بەرز دەکاتەوە هەم زوو کێشت زیاد دەکات بۆ ئەمانە ئەو دانەوێڵانە ئەو whole grain انە کە زۆر بەسوودن کە بە پێکهاتەی تەواوە بیخۆیت بۆ نمونە گەنمێ بێ لێکردنەوەی توێڵکەکەی جۆ پاقلە و فاسۆلیا و جۆرەکانی بە توێڵکەوە بە fiber ی دەوری بە ڕیشاڵەکەیەوە نەوەکو تۆ ڕیشاڵەکەی لێکەیتەوە fiber ەکە لێکەیتەوە بەس کاربۆیدراتە سادەکە ئێڵیتەوە کە ئەمە هەم شەکرە زۆر بەرز دەکاتەوە هەم وەزنی زیاد دەکا هەم triglyceride ی زۆر بەرز دەکا. زۆر چاکە دکتۆر پێم خۆشە باس لە وەرزش کردن بکەین ئەگەر کەسێک پشکنینێکی تایبەت ئەنجام بات و پزیشکێکی پسپۆڕی وەکو بەڕێزتان پێی بڵێ کە چەورەکان لە خوێنبەرەکانتا بەرزە ئایا ئەکرێت بە وەرزش کردن هۆکارێکی سەرەکی و تاکە هۆکار بێ بۆی کە بتوانێت ڕێژەی ئەم چەوریە کەم بکاتەوە؟ خۆی ئەمە lifestyle واتە شێوازی ژیان گۆڕین 50% خطوڕەی و مەترسی نەخۆشیەکانی دڵ کەم دەکەیتەوە بڵێ. بەس بە شێوازی گۆڕینمان لە هەمووشی گرنگتر وەرزش کردنە دابەزاندنی وەزنە لەگەڵ ئەمەشا وازهێنان لە جگەرە وازهێنان لە خواردنەوە کحولیەکان لەگەڵ خواردنی تەندروستە و خواردنەی کە لە دەریای ناوەڕاستدا دەخورێ بەڵێ. لەگەڵ هەمووشیان مهمتر ئێستا شتێکی تر هەیە تەندروستی دەروونی. کە ئەمە زۆر گرنگی پێ دەدرێت، یەکێک لە هۆکارە سەرەکیەکانی بەرزبوونەوەی چەوریەکان دەرکەوت ئەوانەی کە خەمۆکی و دڵەڕاوکێیان زۆرە یان ئەوانەی کە خەویان ناڕێکە. بەتایبەتی لەم ڕێنمای ئاخیر بە تایبەت گرنگی زۆر بە خەو دراوە، پێویستە خەوێکی ڕێک لە کاتێکی دیاریکراوە شەوانە بخەوین بەلایەن کەمەوە 6 بۆ 7 ساعت بخەوین ڕۆژانە. دکتۆر زۆر باس لە لایەنی بۆماوەیی و جینات ئەکرێ، بەنمونە بەشێکی خەڵک ئەترسێ ئەڵێ من باوکم ساڵانێک نەشتەرگەرێکی بۆ کراوە گیرانی بۆرێکانی خوێنی هەبووە یاخود دەڵێ مامم دایکم کەسێکی نزیکم کەسی یەکەم بێ یان دووەم مەترسیی هەیە بە شێوەیەکی گشتی کەسێ لە خۆی بترسێ ئەگەر کەسێکی نزیکی چواردەوری دووچاری یەکێک لەم گرفتانە بووبێتەوە؟ بێگومان یەکێ لە هۆکارە سەرەکیەکانی نەخۆشیەکانی دڵ و بۆڕێ خوێنەکان و بەرزبوونەوەی چەوریەکان هۆکاری بۆماوەیە بەتایبەتی ئەوانەی کە LDL یان لە 190 زیاترە هۆکاری دووەم نادۆزیتەوە وەکو وەزن و نەخۆشی شەکرە و خواردنی زۆر ناتەندروست. بەڵێ. ئەبینی زۆر جار کەسێکی زۆر گەنجێکی تەمەنی کەمە وەزنی زۆر نییە کەسێکی چالاکە کاتێک کە پشکنینی بۆ دەکەی چەورەکانی زۆر بەرزە ئەو بۆ ماوەیە و ئەوانە پێویستە گرنگی زیاتریان پێ بدرێ یان کەسێ لە خێزانەکەیە لە پیاوێک هەیە باوکێتی دایکێتی خوش عەفوەن ببورن باوکێتی یان برایەتی لە 55 ساڵ کەمترە ئەمە ئەڵێی لەم خێزانە نەخۆشی دڵ هەیە یان ئافرەتێ هەیە باوکی یان خوشکی لە 65 ساڵ کەمتر بێ کەسی یەکەمی تۆ ئەڵێی لەم خێزانەیە نەخۆشی دڵ هەیە بەتاتی بۆ پیاو 55 بۆ ئافرەت 65 ساڵ لەمە کەمتر کاتێ نەخۆشی دڵ هەبێ لەم خێزانەیە. ئەڵێ ئەم خێزانە نەخۆشی دڵیان زیاترە، پێویستە زیاتر پشکنین بکەن، زیاتر خواردنی تەندروست بخۆن، زیاتر وەرزش بکەن، زیاتر ئاگایان لە تەندروستیان بێت. بەڵێ بەڵێ دکتۆر ئەگەر باس لە چارەسەرە جیاوازەکانی تر بکەین ئایا چەند جۆر چارەسەری جیاوازتر هەیە ئایا بۆ نمونە هەموو نەخۆشێک بە چەند چارەسەرێکی هەنگاوی تایبەتە ئەیبەن یا بۆ نمونە هەنێ نەخۆش هەیە ڕاستەوخۆ بچنە سەر دەرمان یاخود بچنە سەر نەشتەرگەری ئەنجامدان بۆ کەمکردنەوەی چەورێکە و لابردنی چەورەکان؟ بەڵێ ئێمە چەورەکان ڕێژەمان هەیە و ئەوانەی کە پێویستە بکرێ وەکو وتمان شێوازی گۆڕینی ژیانمان لە خواردنی تەندروستەوە، نەکێشانی جگەرەوە، خواردنە کحولیەکانەوە و دابەزاندنی وەزنەوە، کۆنتڕۆڵکردنی فشاری خوێن، کۆنتڕۆڵکردنی شەکرە، کۆمەڵێکی ترمان هەیە، لەگەڵ ئەمانە پێویستە چارەسەری دەرمان وەربگرن، بەتایبەتی دەکرێتە چوار گروپی جیاوازەوە، بەتایبەتی ئەوانەی کە بۆ LDL پێویستە چارەسەر وەربگرن، ئەوانەی کە LDL ەکانیان لە 190 زیاترە پێویستە ڕاستەوخۆ چارەسەرێکی بەقوەتیش وەربگرن، high intensity. بەڵێ. بەڵێ ئەمە جۆری یەکەم. جۆری دووەم ئەوانەی کە بە clinically سەریری یان بە لە ڕێگای پشکنینەوە بۆ دەرکەوتووە چەوری هەیە لە بۆڕێ خوێنەکانیان یان تووشی نەخۆشی دڵ و بۆڕێ خوێنەکان بوون وەکو تووشی جەڵتەی دڵ بووە، جەڵتەی دەماغ بووە، دەمارەکانی قاچیان گیراوە یان دەماری ملیان یان ناوسکیان گیران هەیە. پێویستە ئەوانەش ڕاستەوخۆ high intensity statin وەربگرن چەوریەکی یانی عیلاجێکی چەوری زۆر بەقوەت وەربگرن ئەوە جۆری دووەم. جۆری سێمیان ئەوانەی کە شەکرەیان هەیە ئەمە زۆر مهمە بۆ نەخۆشەکانی شەکرە ئێمە زۆر جار کە نەخۆشێ ئەڵێ دکتۆر من چەورەکانم زۆر نۆرماڵە ڕاستە شەکرەمە هەر کەسێ جۆری دووەمی شەکرەی هەبێ لە 40 ساڵی بەرەو سەر تەمەنی ئەبێ پێویستە یەکسەر چارەسەر وەربگرێ ئەگەر لە 40 ساڵیش کەمتر بوو کە بینی هۆکاری مەترسیدار هەیە وەکو فشاری خوێن، چەورەکانی تۆزێ بەرزە، یان لە خێزانەکەیا کەسێ هەیە کە وەکو وتمان لە کەمتر لە 55 بۆ پیاو لە 65 ساڵ ئافرەتێ هەیە نەخۆشی دڵی هەیە یەکسەر ئەبێت چارەسەر وەربگرێت لە 40 ساڵیش کەمتر بێ مادام شەکرەی هەیە. یان ئەوانەی کە جۆری یەکەمی شەکرەن کە لە مناڵیەوە توشیان دەبێ کاتێ بینیت لە 20 ساڵ زیاتر شەکرەیە لە هەر تەمەنێکا بوو ئەبێ پێویستە دەست کەی بە چارەسەری چەوری. بەڵێ دکتۆر پێم خۆشە کەمێ باس لە نەشتەرگەریە جیاوازەکانی ئەم نەخۆشی گیرانی بۆرێکانی خوێن بکەین بەشەی گستی بە شێوەیەکی گشتی نەشتەرگەری شەبەکە و باڵۆنمان بیستووە و قەستەڕەمان بیستووە کۆمەڵێ نەشتەرگەری ترمان بیستووە حەزەکەم لە زاری خۆشتەوە بزانم کام نەشتەرگەریە لە هەمووی سەرکەوتووترە و کامیان بۆ کێ ئەنجامەدرێ؟ ڕاستە ئێمە بەپێی جۆری نەخۆشەکان و پسپۆری نەخۆشەکان چارەسەریەکەین من وەکو پسپۆرێکی نەخۆشەکانی دڵ کاتێک کە بینیمان نەخۆشێ نیشانەی هەیە، نەخۆشی نیشانەی گیرانی بۆڕەکانی خوێنی دڵی هەیە یانی قاچی هەیە، پێویستە ئەو نەخۆشە پشکنینی بۆ بکەیت. ئێمە پشکنینمان زۆرە، یەکێ لەوانە ئەشعەی میفراس CT scan بۆی دەکەیت، یان زۆر جاریش پێویست ناکە ئێمە بەپێی هێڵکاری دڵەکەی یان بەپێی ئیکۆکەی کە بۆی دەکرێت لە کلینیک یان لە خەستخانە لە ئیستشاریە ئەزانی کە ئەم نەخۆشە دەمارگیرانیە پێویستە قەستەرەی دڵ بکە قەسەرەی دڵ بریتە لە تەشخیص سیرکردن ئێمە زۆربەی کات لە دەماری دەستەوە یان زۆر جار لە هەندێک کەسا لە دەماری ڕانیەوە چینە ناو بۆڕێ خوێنەکان کە خوێن بۆ دڵ دەبا سەیری دەمارەکانی دەکەین هەر کاتە بینیت یەکێ لە بۆڕێ خوێنە سەرەکیەکان لە 70% زیاتر گیرابوو پێویستە ئەو کاتە شەبەکە و باڵۆن بکەی باڵۆن چیە باڵۆن تەنها کردنەوەی دەمارەکەیە شەبەکەش وەکو شەبەکەیەک وایە لە چەند پێکهاتەیەکی کانزایی دروست کراوە ئەیکەیتە ناو دەمارەکەوە بۆی بە ئاسانتر نەگیرێتەوە ڕێژەی گیرانەوەت کەمتر دەکاتەوە و نەخۆشەکە سەلامەتر دەبێت. بەڵێ دکتۆر دوای ئەنجامدانی نەشتەرگەریەکە ڕاستەخۆ کەسەکە ئەتوانێت بچێتەوە شێوازی ژیانی ئاسایی خۆی یان بۆ نمونە پێویست بە سیستمێکی خۆراکی تایبەت و سیستمێکی شێوازی ژیانی تایبەت بە خۆی ئەکا کە پەیڕەوی بکات؟ خۆی ئێمە ئایا ئەو نەخۆشە بۆ کێ کراوە؟ ئەگەر نەخۆشێکی کتوپڕ بووبێ وەکو جەڵتەی دڵ بووبێ ئێمە دوای چوار هەفتە ئەگەر بینیمان دڵی باشە باشە ماکەکانی لەسەر پێیان نەبووە ئەڵێن بڕۆ سەرژیانی ئاسای خۆت بەڵام ژیانێکی تەندروست وەرزش بکە خواردنی تەندروست بۆ لە جگەرە دوورکەرەوە ئەمانە کە زۆر مهمە ئەگەر بینیشمان نەخۆشێ نەخۆشی ساردە هەر ئازاری سنگی هەبووە وەکو جەڵتە نەبووە پشکنینە بۆ کردەوە بینیوتە دەمارێکی دڵی گیراوە بۆت کردۆتەوە شەبەکە دوای هەفتەیە دەتوانێت بچێتەوە سەریشی خۆی. و دوای هەفتەیە دەتوانێت دەست بە وەرزش بکە دەست بە ژیانی ئاسای خۆی بکاتەوە بەڵام پێویستە هەموو ئەو کەسانێک کە نەخۆشی دڵیان هەیە لە ژێر ڕێنمایی پزیشکا بن دەرمانەکانیان بە ڕێکوپێکی بخۆن ژیانی زیاتر تەندروست بژین. خواردنی ناتەندروست خۆیان دوورکەنەوە و لە ڕووی دەروونیشەوە زیاتر هادیتر. بێگومان دکتۆر پێم خۆشە باس لەو کەسانە بکەین کە بە شێوەیەکی گشتی جارێک جەڵتە لێی یاون، جارێک دووچاری گیرانی یەکێک لە بۆرەکانی خوێن بوون، ئەم کەسانە ئەوترێ بە شێوەیەکی گشتی زۆر دووچاری ئەوە بنەوە کە جاری دووەم ئەم جەڵتەیە لێیان باتەوە یان بۆ جاری دووەم ئەم گرفتەیان بۆ دروست بێتەوە. ئێوەی پزیشک وە ڕێنماییتان چییە بۆی کە کەسێ جارێ تووشی ئەمە بوو بۆ جاری دووەم تووش نەبێتەوە؟ ڕاستە. ئێمە مهمترین شت ئەوەیە تۆ دوو هەدەف دوو target مان هەیە لە چارەسەرکردنی نەخۆشەکە. یەکەم ژیانی بگەڕێنیتەوە ژیانی ئاسایی. بەڵێ. دووەم نەیەڵی جارێکی تر ئەم شتە دووبارە بێتەوە. ئەمەش بە چی ئەبێ؟ بە شێوازی ژیانێکی تەندروست لەگەڵ دەرمانەکانی کە بۆی ئەنووسین. بەڵێ. ئێمە کۆمەڵێکمان هەیە کە پێی دەوترێ very high risk ئەمانە مەترسیداری زۆر زۆر. بەڵێ. ئێمە high risk مان هەیە کە زۆر مەترسیدار، very high risk مەترسیدار ئەوانەیە کە چەند جارێ تووشی نەخۆشی دڵ بوون یان چەند جارێ جەڵتەی دڵ لێ یاوە یان لەگەڵ جەڵتەی دڵەکە جەڵتەیەکی دەماغی هەبووە یان دەماری قاچی گیراوە یان ئەبینی شەکرەکەی کۆنتڕۆڵ نییە فشاری خوێنەکەی کۆنتڕۆڵ نییە چەوریەکانی زۆر بەرزە. ئێستا بە پێی ڕێنمایی ئێمە ئەم LDL ە کە لە کەسێکی ئاساییە پێویستە لە سە بێ لە بەلانی کەمەوە لەم نەخۆشانە بێ لە 55 کەمتر بێ. ئێستا هەندێ لە کۆڵینەوەی ئەبێ لە 40 کەمتر بێ. بەڵێ. یعنی ئەبینی زۆر جار نەخۆشی ئەیبینی تەستی بۆکەی فاسی بۆکەی سەونەوەیە ئەم سەونەوە بێ بینتە خوار چلەوە. یەکێ لە هۆکارە هەرە سەرەکیەکان ئەم LDL و ئەم چەوری زیانبەخشانەیە. بەڵێ. ڕاستە. دەست خۆش بێت دکتۆر ئێمە زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ لەگەڵمانا بوویت بەڕاستی بەرنامەکە و پڕ زانیاری کرد و زۆر خۆشحاڵ بووین لەگەڵمانا بووی هیوادارم بینەرانیش تەواوی زانیاریەکانیان دەست کەوتبێت و وەڵامی پرسیارەکانیان دەست کەوتبێت لەگەڵیا. دووبارە خۆشحاڵ بووین دکتۆر. سوپاس بۆ ئێوە. هیوادارم بە شێوەیەکی گشتی لە بڕگە و بابەت و لە باسی ئەمڕۆمان تێگەیشتبێتن. هەتا بەرنامەیەکی تر هەر شاد و تەندروست باش بن. خواتان لەگەڵ بێ. خواتان لەگەڵ بێ.